دەم باش تەماشاوانی نێژا، گەلێکی بخێر بۆ بەردەوامی خوا بەرنامەی مایکی قەدی. بێگومان ئیرۆژی تەوەرێمە تەوەرێکی گرنگ و هەستیار و گەرمی ڕۆژەڤەیە، ئەوژی بریارە سەرکردایەتیە کوردان چاوا تەماشا دکەن. ئیرۆ سەرکردایەتیە سیاسیە باشوورێ کوردستانێ لە هاوینگا پیرمام بە سەرپەرشتیە سەرۆکی هەرێما کوردستانێ مەسعود بارزانی جڤینێکی داخست. جڤین ژی بێگومان وەکێ وە di çapemeniyê de civîn li dor rewşa nihaya ku Îraq tê da derbas dibe hatibû encamdan. Belê wekû hatiye ragihandin temaşevanê nêja di vê civînê de Kurdan biryar de ku hêza pêşmerge li deverên veqetandî nevekişe û şerê çekdarên DAIŞ û grûpên tundrew jî neke bi tenê di haletê berevaniyê de bin. Ji egerê hêrişa nevan çekdaran jî hêzan pêşmerge bi tundî bersivê dide. Bêguman di nayîş de li hindek Ev biryara Serokatî Herêma Kurdistanê ku bêguman pêştir jî di vî bernameyê de bi dirêjahiya ev rewşa ku li Îraqê hatiye rojevê ku bara pitirê di bernameyê de xelkê Kurdistanê serincan li ser hindê bû ku pêwîst e sinûrên rasteqîneyên Başûrê Kurdistanê hêza Pêşmerge kontrol bike îtir şerê çi aliyekê neke lê berevaniyê bike. Îro jî Serkirdayetiya Siyasî Herêma Kurdistanê Bêguman ev biryare derkir ku deverên veqetandî an ku sinûrê Başûrê Kurdistanê Li gel wan deverên ku heya niha li ser îdara Herêma Kurdistanê nebûne bêne parastin. Dibêjin jî ku ev rewşa hatiye rojevê li Iraqê rewşek e ku li Bexda bêguman rêz li destûrî, binemayên destûrî û tewafuqo û yeketiya nîştîmanî netata girtin. Behsên dî jî dike ku pêwîst e hemû alî li Iraqê bi hev re hewlên çaksaziyên rasteqîne bidin ji bo ku rewşa Iraqê berev arambûnê diçe. Belê berêzan, biryarî serkirdayetî siyasî Kurdistan لەمەڕ دوا پێشهاتەکانی ئێستای ئیراق، ئێوەی جادەی کوردستانی، ئێوەی خەلکی کوردستان، بە هەموو بیر و بوچونە جیاوازەکانی ئێوەوە چۆن هەڵەسەنگێنن؟ بێگومان ئەمرۆ سەرکردایەتی سیاسی کوردستان، هەموو ئەحزابەکانی باشوری کوردستان لە هاوینەهەواری پیرمام بە سەرپەرشتی مەسعود بارزانی سەروکی هەرێمی کوردستان کۆبۆتەوە، کۆبونەوەکەش تەرخان کرابوو لە دەر ڕەوشی ئێستای ئیراق. بێگومان لە کۆبونەوەکەش وەکو لە ئیعلامەکانا ئێوە بینیتان کۆمەڵێک، بریار دەرکرا کە لەوانە بریار درا هێزی پێشمەرگە لە ناوچە کێشە لەسەرەکان بمێنێتەوە، هەروەها بریار درا کورد شەری داعش و گروپە چەکدارە توندڕەوەکان نەکا و تەنها بەرگری لە ناوچەکانی خۆی بکا و هاوکاریش پێشکێش بەو ئاوارانە بکرێت کە هاتوونەتە هەریمی کوردستان. لەگەل ئەوەشدا بارزانی و لایەنە سیاسیەکان بریاری ئەوەشیان دا کە فرۆشتنی نەوتی هەرێمی کوردستانیش بەردەوام بێ. بێگومان لە بەرنامەکەی منا بە درێژای ئەو ڕوژانەی کە نیزاعات هەیە لە ئیراقا ڕەوشی ئەمنی تێکچووە، زۆربەی بینەرەکان لە خانەقینەوە تا زاخۆ لە هەموو ناوچەکان پەیوەندیان ئەکرد ئەیان وت پێویستە ئێستا کە فرسێکی دیکەی بکورد هاتۆتە پێشەوە وەکو بینەر ئەڵێ کە ناوچەی ئەنکۆ سنووری ڕاستەقینەی باشووری کوردستان ئیتر لە لای هێزی پێشمەرگەی کوردستان کە ئێستا زۆربەی سنوور بەدەستی هێزی پێشمەرگەوە ئەم هێزە لەوێ جێگیر بکرێ نەکشێتەوە. باسی ئەوەشتان کردووە جادەی کوردستانی کە فعلەن دەبێ لەمەو دوا پێشمەرگە شەری گروپە چەکدارەکان و داعش و هیچ لایەنێک نەکا تەنها لە بەرگریدا بێ لە ناوچە دابڕێنراوەکان. ئەمڕۆی سەرکردایەتی سیاسی کوردستان لە هاوین ناگە هەواری پیمان کۆبوونەتەوە بە سەرپەرشتی سەرۆکی هەرێمی کوردستان هەموو لایەنە سیاسیەکان بێگومان بریاریان دا کە فعلەن ئەوە بکرێ. بریاریان دا هێزی پێشمەرگەی کوردستان لەو ناوچانە نەکشێتەوە. بریاریان داوە کە شەری گروپە چەکدارەکان نەکرێ هێزێکی هێرشبەر نەبێ بەرکو هێرش هێزێک بێ دیفاع لە ناوچە دابڕێنراوەکان ئانکۆ لە سنووری ڕاستەقینەی باشووری کوردستان بکرێ. بریاریان داوە کە فروتنی نەوت بە کۆی دەنگ بێگومان هەموو لایەنە سیاسیەکان تیا بەشدار بوون فروتنی نەفتی هەرێمی کوردستان بەردەوام بێ. بریاریشیان داوە کە فعلەن هەموو لایەنە سیاسیەکانی ئیراق پێکەوە هەوڵدەن بو چاکسازی بنەڕەتی لەوەی کە رێز لە دەستور و بنەماکانی دەستور و تەوافوقاتی لایەنە سیاسیەکان بکرێ. من لە خزمەتی بیروبوچونی ئێوەی جادەی کوردستانی دەمە. بریاری سەرکردایەتی سیاسی خوتان، سەرکردایەتی سیاسی کوردستان لە ئەمرودا ئێوە چون هەڵەسەنگێنن بوچونتان چویە کە پێم وایە ئەوەی پێشتر کە ئێوە وەکو هەمووتان ئاگادارن زۆربەی ئێوە کە پەیوەندیتان کردووە ئەمرۆ لە چارچێوەی بێگومان دەقی کۆتایی رێککەوتننامەکەی لایەنە سیاسەکانی باشووری کوردستان ئەمە تاکید کراوە کە یەکێک لەو خاڵانە وەکو وتم نەکشانەوەی هێزی پێشمەرگەی کوردستانە لە سنووری ڕاستەقینەی باشووری کوردستان کە بە پێی هەموو بەڵگەنامەکان ئەم ناوچانە کوردستانینە کە ئێستا پێ ئەوترێ ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستانیان ناوچە کێشە لەسەرەکان. من لە خزمەتی بچون و بیر و نەرینی جیاوازی جادەی کوردستانی دەمە وەکو هەموو ڕۆژێ. بەڵێ کێمان لەگەلە؟ بەڵێ دکتۆر شاکری فەرموو. ئەم کاتە باش. سەر چاو. لە مایکی خەڵقا وەک بەرەی خەبات بە چەمکی نوێ کە خەڵقانی زەحمەتکێش و تێکۆشەر و مامناوەندی ئاگاهانە و وریایانە ببن بە خاوەن بڕیار کە هۆگرانی ماددی سەوداگەرانی زەبەلاح. کە خەڵق نەخەڵەتێنن و خەباتی ئەمجارە بۆ سەروەری خەڵق و شکۆی نیشتمانە، خەباتی ئەمجارە چەک دەبێ بچێتە ژێر هیدایەتی فکر، پێشمەرگە ڕۆڵەی خەڵق و زەحمەتکێشە، ئەبێ ئاگەدار بێ لە فەرق و فروق و جیاوازیەکان، ئەبێ ئاگەدار بێ لە تارماییەکان، ڕۆڵەی خەڵقە شەهیدەبێ، ئێمە دەبێ باسی کۆمەڵانی خەڵق و عەداڵەت و شەفافیەت بکەین، پیلان هەیە، غارەتگەری جیهانی پیلان دەڕێژێ، ئەوەی کە نیشتمان ئەپارێزێ وریایی خەڵقە و سەروەری خەڵقە و ئەبێ خاڵق ئاگاهانە و هوشیارانە ببن بە قارەمان ئەم نیشتمانە بکەین باشە بە عەداڵەت بە شەفافیەت هەر کەس. ئیبراهیم لە ڕانیە. کاک ئیبراهیم فەرموو. سەر چاوم. دەستخۆشی بەرنامەکەت لێ ئەکەم. سەبارەت بە تەوەرەکەت لە کۆبوونەوەی ئەمڕۆ لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بڕیارەکانیان زۆر لە جێی خۆیە و دەستخۆشیان لێ دەکەین هیوادارین من بڕیارەکەم زۆر بە بڕیارێکی باش ئەزانم لەبەر ئەوەی کە ناوچە جێناکۆکانی هەرێمی کوردستان پێشمەرگە لێ جێگیر کراوە بە هیچ شێوەیەک نەکشێنەوە و خۆشیان لەم شەڕە نەگلێنن کە ئەمە بڕیارێکی زۆر باشە تەنها لە حاڵەتی ئامادەباشی و حاڵەتی بەرگری لە خاکی هەرێمی کوردستان ئابن ئەمە شتێکی زۆر باشە وە فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بەردەوامدانی ئەمە شتێکی زۆر باشترە لەبەرئەوەی کە بەغدان ئامادەنەبێ موچەی هەرێمی کوردستان موچەی هەرێمی کوردستان بنێرێت و ئەمە شتێکی زۆر باشە لەم کاتەدا وە داوا لە سەرکردایەتی سیاسی کورد دەکەم ئەمە دەرفەتێکی مێژوویە ناکۆکییە ناوخۆییەکان وەلا بنێن، هەموویان بە گیانێکی پێشمەرگانە و گیان لەسەردەستانە ئەم هەلە بقۆزنەوە و هاوکارییەکی تەواوی هێزەکانی پێشمەرگە بن لە هەموو بەرەکانی جەنگ و ئامادە باشی لە ڕووی چەک و سیلاح و بژێوی ژیانیان و دەستخۆشی بەرنامەکتان لێ دەکەم و کاتێکی خۆش. سپاس. وریال ئاکرێت گەلمە کەرم کە؟ بەڵێ. کەرم کە؟ کاک وریا تەلەڤیزیۆن خۆی کێم کە و کەرم کە بابە بەلێ. باش کاکە کار. گەلێک سوپاس. سەلامەت. تەوەری تۆ حەز دەکەم هەموو لایەنە سیاسیەکان بە یەک دەنگ بن هەموو پێکەوە یەک بن ئەو وەزای چونکە وەزای ئێستا وەزایکی زۆر خراپە و یانی لە هەموو جێگا دەیانەوێت کورد لەناوی بچن بەڵام ئەگەر هەموو سیاسەت مەدار ئیمە ی هەرێمی کوردستان هەموویان یەک بن ئیشەڵا کورد هەموو کات سەردەکەوێتن دەست خۆشی لە تەوەرەکەت دەکەم و زۆر سوپاس. بەڵێ. جەمال لە شاری سلێمانی کاک جەمال فەرموو. گیان بەڵێ. فەرموو. بەڵێ. کاک جەمال فەرموو. ئەم کاتەتان باش ڕاحەکەم. سەر چاوم هەموو کاتێکت. گیان ئەم کاتەتان باش بە ساقە. هەموو کاتێکت فەرموو قسە بکە جێم لێتە کاک جەمال. بە ساقە بەڕاستی سەکردایەتی کورد یانی بڕیارێکی زۆر مەردانە زۆر ئازایانە زۆر دروستانە یاوە کەوا شەڕی ئەم گروپە چەکدارانە نەکات هۆکەشی ئەوەیە میللەتی کورد جارێ ئێمە الحمدللە ئەوەی کەوا ئاواتمان بوو شوێنە حدودەکان ئەوەی کەوا ئێمە ویستوومانە و پێویستمان پێی بۆ وڵات و مێژووی خۆمان بووە، ئێمە هاتووینەتە ئەو شوێنانەوە کە ئێمە شەری ناکۆکیمان کردووە لەگەڵ سەکردایەتی عێراقا و حکومەتی عێراقیە و ئێمە بەو قەرارە زۆر پێخۆشحاڵین شەڕ نەکا لەگەڵیانا و و دیفاع لەو شوێنانە بمێنێتەوە و خۆمان ئامادە بکەین و بەڵێ بەڵێ بەرزان هەر بەپێی ئەو هەواڵانەی کە ئێستا لەبەر چاومە سەرکردایەتی کورد لە سیاسەکان لە ماڵی ئیبراهیم جەعفەری کۆبوونەتەوە بێگومان کۆبوونەوەکەش باسی ئەوە کرا کێ بێ وەکو ئێستا لەبەر چاومە ئەڵێن لەسەر کێ ئەبێتە سەرۆکی وەزیرانی داهاتوو لە هەمان کاتدا باس لە ڕەوشی ئەمنی هەندێک ناوچەی عێراق بەتایبەتی دیالە و سەڵاحەدین و موسڵ کراوە. لە کۆبوونەوەکەش بێگومان بە نوێنەرایەتی کورد دکتۆر ڕۆژ نوری شایست وەکو جێگیری سەرۆکی وەزیرانی عێراق هەروەها دکتۆر بەرهەم ئەحمەد ساڵحیش ئامادە بوون. بەڵێ مام قادر فەرموو. ئەلۆ. بەڵێ فەرموو. برای بەڕێز تەبیعی ئەمە ئێستاکە ئەو قەراری سەرکردایەتی ئێمە دای وەکو کاک ئیبراهیم ڕوونی کردەوە زۆر دروست و ڕێک و پێکە بەڵام ئەمە دەبی جەماعەتی خۆمان لە بەغدایە بکێشینەوە کاکە خۆ لە ئەمەریکای مهمتر نینە ئەمە ئەمەریکا وا بالۆزخانەی خۆی وا خەریکە بینتە هەولێرێ باشە ئەمە لۆ لە هەولێرێ دانەنیشتین و ئەو هێزە سیاسیانەی کە هەیە لە عێراق با بێن لە هەولێرێ گفتوگۆ بکەین و بۆ ئەوەی بتوانن چارەنووسی عێراق دیار بکەین. ئەگەر نا ئەمە ئەو خەڵکەی مە لۆ لە بەغدایە بی چیشمان لە بەغدایە مایە مادەمان لە مادەی 140 مان لۆ جێبەجێ دەکەن چمان لۆ دەکەن هیچمان لۆ ناکەن محاشمان دەدەنێ هیچمان لۆ ناکەن کەواتە دەستور جێبەجێ دەکەن هیچمان لۆ ناکەن با ئەوانە بێنەوە ئێرە هەتاکو وەزعەکە ڕەند دەبتەوە. بەڵێ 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 بەرزان بێگومان دنهادا ڕەوشە عیراقی وەکو هین دزانن ڕەوشێکە تەڤلیەڤە دنهاژیدا سەرۆکی هەرێما کوردستانی دەمەی بوو لێ دەرڤە بوو بەریا چند ڕۆژە ڤەگەریا هەرێما کوردستانێ و دۆژێکی جڤیناوی ناو مستەفا وەکە دو سەرکردن بە باندۆر بێگومان لە کوردستانی جڤینان هەبوو ئیرۆژی جڤینا سەرۆکی هەرێما کوردستانێ بۆ دگەل هەموو ئالیەن سیاسی واتە جڤینا سەرکرداتیە باشوورێ کوردستانێ بۆ di civînê de hin biryar hatine derkirin ku bêguman ev biryare gelekî şan ji xasta xelkî bûne ku cade taxift û wekû serinca xelkî bi taybetî di vî bernameyê de. Gelo di vî çarçovê de ta çend giring e di nihaya Kurdistanê de xelk û serkirdatiya xelkê bi hev re bi hev re palpişt bin ji bo cêbicêkirina van biryara. Wextê biryarek derdiçît Ku di niha de bêguman ev biryara dercişî bi komdengiya hemû aliyên siyasiyên Kurdan. Kewate di niha de Kurdan siyasetekê hevbeşê rasteqîne heye li Başûrê Kurdistanê û Kurdan nûneretiyekê rasteqîne li Başûrê Kurdistanê heye. Di heman dem de li ser hêza pêşmerge erkên hêza pêşmerge li cepheyê jî bêguman wekû li hemû devera tê dîtin li wir jî komdengiyek heye palpişeyekê cidî heye bo hêza pêşmerge. Ev rewşe ta çend giring e û ta çend xizmeta Kurdan de ye. Her wextekî Kurd yekdeng bin destketî bêguman hebûye. Întîfaze dibêje yê gelek rewşên din gelek pêşhatên din dibêje. Ev e ta çend giring e piştgîrî ji aliyê xelk û serkirdayetî ve bi hev re be ji bo ku pêtir ev biryare bêne praktîzekirin û konkrêtî bin. Belê. Zana li pêncûyînewa. Belê. Kaniyaw لە سلێمانی. چۆنی برا بەڕێزەکەم؟ سەر چاو. باشی. زۆر سپاس فەرموو. یەک پێشنیارم هەیە بۆ کەناڵەکەی ئێوە. دەمەوێت هەر باسی حکوومەت و باسی نەکان حکوومەت نەکات باسی مافی ژنان باسی خێزان باسی مناڵان کات و ئەمجا کەناڵەکەیەوە کەناڵێکی زۆر جوانە یعنی کەم کەس کەسەی کەناڵەکەی ئێوە نەکا هیوادارم سەرنجی مناڵانیش ڕاکێشن بۆ لای خۆتان بەرنمەیەک بۆ مناڵان دانێن ئێستا مەخسەن وەکو کەناڵەکانی تر بەرنامی بۆ مناڵانیان هەیە ئێوەش بەرنمەیەکی جوانی مناڵان دانێن بۆ مناڵان یاری تیابێ تەلەفون کە مناڵان پێش ئەو پێشنیارەم هەیە بۆ کەناڵەکەتان کەناڵێکی زۆر جوانە هیوای سەرکەوتن. بەڵێ بەڵێ کاک خان بێگومان هیواد سەرنجی تۆ ئەکید لێرەش پێم وایە ئێستا بەرپرسەکانی کەناڵێک بینن ئێمەش ئەگەینە شوێنی خۆی. بەڵێ ناوزاد لە کەرکووکەوە. ئەو کاتەت باش. سەر چاو. وەڵا من ئەڵێم سەرکردایەتی ئەو دوو حیزبە وا دەبابەکان و هەمەرەکانیان برد بەرەو سلێمانی هەولێر ئەو چەکانە بۆچی بردیان ئاوا ئەیانە دیفاع لە کەرکوک ناوچە دابڕاوەکان بکەن با ئەو چەک بەدزی کات ئەو چەکانەمان بۆ بگەڕێنەوە دەبابەکان و هەمەرەکانمان بۆ بگەڕێنەوە. بەڵام ئێستا جەپە پڕە لە چەک و لە دەبابە و لە هەموو لە هێزی پێشمەرگە هەمووی تەنیوە. بۆچی بردیان بۆ بردیان بۆ سلێمانی هەولێر بۆچی بردیان بە ئەمری کێ بردیانە با با بگەڕێنەوە با ئەو چەکەش بگەڕێنەوە خەڵکی زۆر. بەڵام ئێستا ئێستا لە کەرکوک ئێستا لە کەرکوک ئێوە مشکلەی ئەمنیتان هەیە کە وجود تەواجد هێزی پێشمەرگە لەوێیە و ئاسایش لەوێ؟ کەرکوک فراوانە مەنتیقەیەکی زۆر فراوانە پێویستیمان بە هێزە پێویستیمان بەڵام ئێستا مشکلە هەیە فەراغێک هەیە لەو ناوچەیە کە پێشمەرگە پڕ نەکرێت بێتەوە. مەعقولە فەراغ نەبێت لێرەوە بۆ خانەقین فەراغی تیا نەبێت پڕی کەینەوە. بەڵام کەرکوک لە ناو مووسڵ و لە ناو تکریت و لە ناو هەموو ناوچانە ئێستا شوێنێکی ئارامە وەکو بە پێی هەموو مەسادری خەبەرییەکان بەڵێ. کاکە ئەو ئەگەر ئەوانە سەرکردایەتی کورد نین سەرکردایەتی کورد بووایان ئەو دەبابە و هەمەرانەیان نابرد نیهاییان نانبرد بۆ وان بگەڕێنەوە. بۆ تۆ یانی چۆن بۆ تۆ بگەرێن ئەگەر لەسەر خەت بێ کاک ئازاد. بگەڕێنەوە کاکە چۆن من مەسولی هەموو کەرکوکم بۆم بگەڕێنەوە. تۆ چی لە یەکەی مەسولی کەرکوکیش بێ لە ئێستادا. کاکە خەڵکێ زۆرمان هەیە بە. کاک کاک ئازاد لە ئێستادا ڕەوشی کەرکوک ڕەوشێکی ئەمنی تەڤلیەڤە ئایا ئێستا تۆ ئامادەی وەکو پێش وەکو پێشمەرگەیەک لە جەپەی وەکو ئاسایشێک لە دەرەوەی؟ بەڵێ ئامادەم. ئێستا ئێستا لەوێی ئێستا خۆت لەوێی؟ نا لەوێ نیم من لە ناو کەرکوکم بەس ئامادەیمان تیایە. ئەنی تۆ ئەگەر ئامادەی تۆ دێ مشکلی هەیە کە چەکت بەدەست نەگا؟ سەرخێر لە فرلەندا. باشی بەڕێزم. سەر چاوم. ئەحواڵ چاوەکەم. وەڵای لەسەر ئەو پرسە من زۆر پێم باشە پێشمەرگە لە سنوورەکانی ئەوانەی کە سەر بە هەرێمەوەیە بمێنێتەوە نەک بچێ خۆی بکا بە قوربانی یان بە فیدای ئەو برا عەرەبانە چونکە ئەوان بە قەت نەبوون بە سینگێ بۆ ئێمە خۆیان بخەنە بەر گوللە هەتا ئێمە. ببین بە فیدایی ئەوانە قەل لە هەر سنوورەکانی کوردستان بمێنێتەوە ئێمە هیچ کێشەمان نییە و بە هیچ لایەکیان نەڕۆن پێشم ناخۆشە یەک پێشمەرگە لە کوردستان ببێ بە قوربانی عەرەبێک بۆ ئەوەی کە ئەوان شەڕی تایفی ئەکەن و ئێمە لە پێناو ئەوانە شەهیدین و لەبەرئەوەی هیچ قازانجێک و هیچ سوودێکی بۆ ئێمە نییە هەتا دوێنێ بۆیان کەرکوک ئێمە لەبەر خاتری نەوت کەرکوکمان هەیە ئێستا ئێمە لەبەر خاتری میللەتەکە کەرکوکمان هەیە و سنووری خۆمان هەمووی بە تایبەتی گرتووە و هیچ هەقیشمان بە عەرەبەوە نییە. بەڵێ بەڵێ پشتیوان شوان لە سیدەکانەوە فەرموو کاک شوان. باشی بەڕێز. لە ناوچەی سیدەکانی برادوستەوە فەرموو سەر چاوم. باشی بەڕێ. زۆر سپاس فەرموو کاک شوان قسە بکە. بەڕێز بەڕاستی ئەمن لە ئەمڕۆ ئەو بڕیاری سەرکردە کوردەکان بە بڕیار زۆر باشە بینم. بەڵێ لە چ ڕوویەکەوە باش؟ سەرکردە کوردەکان هەموو یەک دەنگ بوون و تجا ئەوها کوردێک دەنگ نەبووە ئێستا ئەو ناوچە دابڕێنەکان کە بگرنەوە زۆر زۆر باشە بەڵام ئەگەر دابڕێنەکان لەو مەودوا پێشمەرگە بکشێتەوە ئەوە لەو ئێستا لەو مەزرەرە بەڵام ئەگەر نەکشێتەوە ئێستا نێچی زێرە لەومە چونکو هەتا ئێستا کورد ناوچە دابڕێنەکان نەکەتە بەدەست ئێستا لەومە هەمێکی زێرینە و هەنێ پێشمەرگە دێنیشی بە ڕسمی لەوجی. بەڵێ بەڵێ سوپا بۆ سەرنجی تۆش ڕاستی لە خەلیفان لە رێ ڤیدیو سکایپەوە کاک ڕاستی. سڵاو ئەو کاتەتان باش. هەموو کاتێکت بەڵێ. کاکە کار من ئەو بڕیارەی سەرکردایەتی کوردم پێ بڕیارێکی زۆر زۆر باش و لە جێی خۆیەتی لە لەم کاتەی ئێستادا چونکە وەکو لە ڕاگەیاندراوەکەی داعشیشدا هاتووە ئێمە هیچ پەیوەندیەکمان بە هێزەکانی پێشمەرگەوە نییە، ئێمە شەڕیشیان لەگەڵ ناکەین، ئەگەر ئەوانیش شەڕ بکەن ئەوان برا گەورەی ئێمەن، بۆیە من لەم کاتەی ئێستادا بڕیارەکەی سەرکردایەتی هەرێمم پێ بڕیارێکی زۆر زۆر باشە و لە مەسڵەحەتی میللەتی کورددا دەبینم و زۆر سوپاستان دەکەم. بەڵێ. وەنەوشە لە سلێمانی. بەڵێ. فەرموو. زۆر سپاس. بەڵێ فەرموو. منی کاکە کار. سەر چاوم. دەستخۆشی بەرنامەکەت لێ یەکەم. سپاس بۆ تۆ. خۆش بی. کاکە من وەک هاوڵاتی یەک دووهەمینیش وەک پێشمەرگەیەکی دێرین زۆر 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 دەستخۆشی لە سەرکردەکانی کورد دەکەم. بەڕاستی ئیشێکی زۆر باشە نەکشانەوەیان لە لە شوێنە سنووریەکانە دوای ئەوە ناردنی نەوت بۆ دەرەوە یعنی ئیتر ئێمە هەتاکوکەی ژێردەستە بین هەتاکوکەی ئێمە خاوەنی خۆمان نەبین من بە هەموو توانایەکمەوە دەستخۆشیان لێ ئەکەم و زۆر سوپاسیانەکەم و هەمیشە وەک دایکێک دوعای سەرکەوتن و سەرفرازی و لە لە بەڵا بەدووربوون بۆ ئەو پێشمەرگە قارەمانانە ئەکەم کە لە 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 سنوورەکانی کوردستانا ڕاوەستاون و بەرامبەر بە دوژمن ئەجەنگن. هیوام وایە و تەمەنا لە خوای گەورە ئەکەم خوای گەورە دەست بە باڵیانەوە بگرێ و پارێزراویان کا و ئیتر زۆر زۆر سوپاس بۆ ئێوەش بۆ بەرنامە جوانەتان و زۆر سوپاس بۆ سەرکردەکان کە لەم کاتەیا باوەشی ڕێز و خۆشەویستی و دەستی یەکتریان گرتووە هیوادارین هەموو کاتێ هەروابن و لە دوای شەڕیش ئیشەڵڵا ئەگەر کوردستان ئازاد بوو بە هەموو نەوعێ ئیشەڵڵا هەروا تەبا و یەکگرتوو بن ئیتر سوپاس. بەڵێ سلێمان لە قۆش تەپە. بەڵێ کاک سلێمان. باشی کاکە کار. گەلێک سوپاس کەرم کە. بێزەحمەت ڕەخنەکم لە کەناڵی ئینگۆ هەیە. وەی سەرچاوە. ئەوە تەقریبەن سێ چوار جار تەلەفۆن دەکەم تەلەفۆنم هەر ناگرن ئەوە گەڕی پێنجەمە هەتا تەلەفۆنی منیان هەر ئەز گرتیە. داخازا لێبورینێ دکەم ئەز ش بەر ش بۆ باتیان دێ دێ وەختێ ژی پتر دەمەتە و کەرم کە. باشە زۆر سوپاس. نسبەت حزبێت مە کوردستانێ یانی. بەڵێ کاک سلێمان. سەر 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 نسبەت وێ کوبوونەوەی ئەوە ئەورو مەسیفەوە دەکرن بەلێ. ڕاست ڕاست یانی دلێ هەمە کوردەکیە نەک دلێ من سپێ دلێ هەمە کوردەکیە. بەلێ. پشتی ئینگلیزی جەنابێ سەروک بێژیت ئەم تەعدای کەسێ ناکەن تەعدای کەس قەبوول ناکەن. نسبەت ماف خو ئەگەر ئەو حزبانە خر یەک بن خر یەک دەست بن یەک قەسە بن یەک بڕیار بن باوەڕکە باوەڕکە مدەتێکم یەعنی ئیحتیمالە دەوڵەتە کوردی ڕاگەینین ئەگەر یەک حزب بن یەک یەک ئەویدی بن یەک تفاق بن. بەڵێ کاک سلێمان با زیاتر قسە بکە بەڵێ کاک سلێمان. نسبەت پێشمەرگاژی ڕاستە ڕاستە نەک ئەم پێشمەرگە سەنگەرێ بەس ئەو پێشمەرگەن ئەم خر پێشمەرگەینە. و زۆر سوپاس بۆ وان گوش هیویدارم یەعنی عاجز نەبم کو من ئەو قسە گوتە نە بابۆ نە نە ئەم هیویدارین تو عاجز نەبی تو عاجز نەبی ئەگە ئەم خزمەتان. مەمنون براکۆ. گەلێک گەلێکی بخێر. بەڵێ بەرێزان لە دێر زەمانەوە دروشمێک هەیە لە ناو کورددا یەکگرتن تەنها مەرجی سەرکەوتنە. ئەمە بێگومان ئەحمەدی خانی پێ 300 ساڵەرە. زۆر شاعری کورد هەیە دایمەن باسی یەکگرتنی کورد دەکەن. وەکو چاودێرەکانی ئەم کوردستانەش ئەڵێن زۆر جار کورد بێگومان خەلکی کوردستان تەسیان داوە دەرئەنجامەکان هەبوونە بەڵام سەرکردەکانی کورد بە شێوەیەکی لە شێوەکان لەگەل لایەنی بەرامبەر ئەم دەستکەوتانە بێگومان دۆڕاندویانە لە ئێستای کوردستاندا کە ئێستا واقعێکی ترە جیاواز لە هەموو واقعەکانی تری پێشووی کە بەسەر لە کوردستان هەبوونە ئێستا کورد خاوەن هێزێکی چەکداری مونەزەمی پارتیزانی متەدەرەبە کە بێگومان ئەم هێزانە شەڕیان لەگەل کیمیایی کردووە، شەڕیان لەگەل زلهێزترین وڵاتی دووەم وڵاتی زلهێزی ناتۆ کردووە، هێزێکی متەدەڕبە و ئەم هێزیش بێگومان لەم ئەحداسەی ئەخیرەی موسڵ پشتگیریەکیان بۆ یەکتر ڕاگەیاندووە، حتا لە زۆر شوێنە بێگومان هێزێک کە فەراغێکی ئەمنی دروست بوو هێزێکی تر ئەم فەراغە پڕ کردەوە تا هێزی بەرامبەر بێت جارێکی دیکە وەزعەکە تەسلیم کرد. یانی لە ئێستادا کە هێزێک هێزێکی چەکداری زۆر بەقوەتی هەیە کورد بێگومان ئەوە نەفتی کورد نەفت ئەفرۆشرێ و نازانم تا دوایی ئەگەر یەک گوتاری و یەک ستراتیجی و یەک بریار و یەک ئیرادەی سەرکردایەتی سیاسی کوردیش هەبێ پێتانوانیە لە دەرئەنجامی ئەم ظروفی ئێستا هاتوتە ڕۆژەڤەوە زەعیف بوونی ئەو وڵاتانەی کە کوردیان دابەش کردووە زەعیف بوون و پێکەوە هەڵبژان و شەڕکردنی ئەو نەتەوانەی ئەو مەزهەبانەی کە کوردیان بە ناو و نیشانی جیاوازەوە داگیر کردووە پێتانوانیە ئێستا فورسەیەکی زێرینە کە کورد بتوانێ بەشێوەیەکی گشتی مافەکانی خۆی گرەنتی بکا و دەستەبەر بکا، بەڵام ئەگەر ناو و نیشان و سیاسەت و ئیرادەیەکی هاوبەشیان هەبێ؟ بەڵێ. هانا لە چەمچەماڵەوە فەرموو. ئەلۆ. بەڵێ. ئەلۆ ئەم کاتت باش. سەر چاوم هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. بەڵێ سوپاس بۆ تۆ فەرموو. هانا خان دیارە پەیوەندەکەی پچڕا بەڵێ. جەعفەر لە وڵاتی سوید لە رێ ڤیدیو سکایپەوە. کاک جەعفەر فەرموو. چۆنی برۆ باشی؟ گەلێک سوپاس تو چاوانی باشی؟ چۆنی برۆ باشی؟ ئەز باشم تو چاوانی کاک جەعفەر؟ بیا خودێ برا دەست پێکێ دەست خۆش بۆ بەرنامجێتە. گەلێک سوپاس. ڕێز و سڵاف مە هەنە بۆ هەمی پێشمەرگان و کەل سنورێت کوردستانت گرتینە الحمدلله سوپاس بۆ خودێ ژی. بەلێ. برا ئەژ گەل وێ بۆچۆنێ مە کو نوکە هەمی کورد بووینە ئێک الحمدلله هەمیا سنورێت گرتین ئێک دەست و ئێک دل ئەژ گەل وێ چەندێ مە وەکی هاوڵاتیەکی ئەژ گەل وێ چەندێ مە و سوپاس بۆ تە ژی بۆ هەمی پێشمەرگا و بۆ بۆ هەمی کەسێک دلسۆز بدەم بۆ کوردستانێ. بەڵێ سپاس بۆ تەژی بۆ پەیوەندیاتە. بەڵێ. سنە لە سلێمانی. بەڵێ. مەرحەبا. سەر چاوم. دەستخۆشی بەرنامەکە لێکەم. سپاس بۆ تۆ. بەڕاستی ئەم بەرنامانە بوێریەکی زۆر زۆری ئەوێت چونکە زۆر کەناڵ ناتوانێ ئەم بەرنامانە بکا. بەڵێ ئێمە لە من چەند خزمەتداین. خاڵێکم هەیە ئەگەر لێم وەرگری سپاست دەکەم. بەڵێ لە خزمەتداین فەرموو. بەڕێزم هەموو سەرکردایەتی عێراق بە عەرەبەوە داوا ئەکەن کە بە هیچ شێوە یارمەتی کوردیان ناوێ لەم دۆخەیا. کەچی کورد زۆر زۆر بە پەرۆشەوە بە کەناڵەکانەوە تەمەناکەن بەشداری بکەن. خاڵی دوو، شورەییە کوردستان دەرگا واڵا کە بەڕووی لەشفرۆشەکانە هەر وەکو چۆن لە کەناڵی ڕووداو بینیم. سێهەم، ئەگەر ئەم جارە کورد لە ناوچە دابڕاوەکان بکشێتەوە حەقە جارێکی تر پێشمەرگە بە هیچ شێوەیەک بۆ ڕزگارکردنی کوردستان بەشداری نەکا. خاڵی چوار، تکایە کورد با شەڕی داعش نەکا بە شەڕی خۆی و تەنها خۆپارێزی بکا. دەستخۆشی بەرنامەکەت لێکەم. بەڵێ لایەنەکانی تری ئیراق وەکو تواڵی بوو داوایان لە کورد ناکەن کە یارمەتی بدات ئەمە بچێ گەرێتەوە بەرێزان ئێوەی کە ئێستا کورد لە ئیراقا خاوەن منەزەمترین و خاوەن بە ئیرادەترین خاوەن پوڵاوینترین هێزە هێزی ئارتشی ئیراق ئێوە بینی چیان بەسەر هاتووە چون هەرەسیان هێناوە لە ناوچەکە لە ناو ئەو ناوچانەی کە کێشەیە لەسەرە چون بەرپرسە باڵاکانی ئەو هێزە بە ئاسانی لەلایەن گروپە توندڕەوەکان نەگیرێ گولەباران نەکرێ بێگومان گروپەکانی تریش ئەویش نەفسی شت بەڵام هێزی پێشمەرگە لە کوردستانە مەواقع لە عێراق مەواقعێکە بەڵێ محەممەد لە خەلەکانەوە باش بە قوربان. سەرچاوم لە ناحیە خەلەکانەوە کای محەممەد فەرموو. من دەستخۆشیەکی چاک لە لایەنە کوردیەکان دەکەم کە ئەمڕۆ کۆبوونەوە کە بەو بڕیارانەی کە دایان چونکە ئێمە لە دوا 2003 وە کە ئێراق بڵێین ناوچەکە جێناکۆکان ئازاد کراوە ئێمە هیچ بەڕاستی پێڵم ئێمە لەو دۆخەی لە ناوچە جێناکۆکەکان هیچ هەلێکی وا چاکمان بۆ نەهاتۆتە پێشێ، لەبەرئەوەی من دەستخۆشی لە لایەنە کوردیەکان دەکەم کە ئەمڕۆ بڕیاریان داوە کە بە هەرچی شێوەیە. کە لەو ناوچە کوردیانە نەکشێنەوە. هەروەها من داواکارم لە هەموو خەڵکانی خەڵکی هەرێمی کوردستان، ڕاستە ئێستا وەزعی ئابووری هەرێمی کوردستان زۆر لەبار نیە، بەڵام هەقی خۆیەتی هەر هەموومان هەر هەموومان چ لە ڕووی مادیەوە چ لە ڕووی مەعنەویەوە بە پێی توانای خۆمان ئێمە هاوکاری هێزی پێشمەرگە بکەین، لەبەرئەوەی ئێستا ئێمە ئاگادارین هێزی پێشمەرگەش وەزعێکیان وەزعی ئابووریان زۆر زۆر خەراپە، دەبێ ئێمە ئاگامان لەو عایلانە بێ کە هێزی پێشمەرگە کە خەڵکەکانیان کە چون بۆ دەرەوە بۆ دیفاع کردن لە خاک و وەتەنی ئێمە پێویستە لەسەرمان ئێمە کە ئەو خەڵکانەی کە لەلامانن عایلەی ئەو پێشمەرگانەی کە لەلامان بە پێی توانای خۆمان ئێمە هاوکاریان بکەین ناکرێ بەس بە قسە ناکرێ بەس بەس تەنها بە ئیعلان ئێمە بڵێین ئەوانەیان بۆ دەکەین بۆیە داواکارم لە خەڵکی بەشەرەفی کوردستان کە بە پێی توانا بەڵێ مستەفا لە هەولێرەوە. مستەفا لە شاری هەولێر کاک مستەفا. بەڵێ بە قوربان. فەرموو چاوەکەم. سەرچاو. بەڵێ. کاک ئاگا گیانم کاتت باش. هەموو کاتێکت بەخێر بێیت. سەرچاو من دەستخۆشی ئەم بەرنام دەستخۆشی ئەم بەرنامەیەت لێ ئەکەم. منی زۆر سوپاست ئەکەم بۆ پەیوەندیەکەت. فەرموو لە خزمەتدام. سەلامەت بی. من جاران ئێمە وەکوو کورد سەرکردەکانمان لە بەغداد هیچیان نەکرد بۆ ناوچە دابڕاوەکان دەرەوەی هەرێم. بەڵێ. ئێستا ئێمەش بە ئاسانی کەوتووەتە دەستمان، نابێ ئێمە ئەم هەلەیە لەدەست دەین. من و یەکێکیان وەکو خۆم. بەڵێ. من یەکێکیان وەکو خۆم خاوەن چوار برای شەهیدم، ئامادەم سێ برایکەیشم هەیە لە پێناوی کوردستانا ئەیدەم بە کوشتن بە خۆمەوە سێ براین خۆمان ئەدەین بە کوشتن لەسەر یەک بنوس خاکی کوردستان قبوڵ ناکەین هیچ کاتێک عەرەبی شۆڤێنی بێتەوە ناو سنورەکانی هەرێمی کوردستان من دەستخۆشی لەو برا پێشمەرگانە و ئەو ئەفسەرانە دەکەم کە لە سنورەکانی جەلەولا و حەمرین و هەموو شوێنەکان لە بگرە لە موسڵەوە هەتاکو خانەقین و جەلەولا. بەڵێ پێمان لەگەلە بەڵێ بەرزان بێگومان ئێوە ئەمە جابی خەلکی کوردستان بەم بەرزە لە هەولێری سا قسەی کرد ئەو بەرزی تریش باسی پێشمەرگە کە ڕەوشی پێشمەرگە کە لە ئێستادا پێشمەرگە لە جەپەیە بێگومان پێم وایە ئەوانەی کە پێشترین تیبایەکیان بۆ ئێستا بۆ هەر کەسێ ڕۆن بوتەوە کە فاکتەری ئەمنی چەند بەهێزە و چەند بەهێز لە لەوەش گرنگتر ئەوەیە هێزە چەکدارەکان فعلەن تەسەلوح بکرێ فعلەن ئیمکانیاتیان باش بکرێ لەبەرئەوە لە ڕوژێکی وا فەرموو ئەگەر هێزێکی ئەمنی بەقوەت نەبێ وڵاتت بپارێزێ چەند ڤێلات هەبێ چەند بینای بەرزت هەبێ چەند بانقەکان پڕ لە پارە بن و چەند نازم چی بەرەو چی ئەڕوا فەرموون وەزی موسڵ ببینن لەبەرئەوە تا چەند گرنگە خەلک بە شێوەیەکی گشتی سەیری وەزەکە بکە سەیری ئەو کەسانە بکە کە ئێستا لە جەپەدان شەڕ ئەکەن لە پێناو پاراستنی هەموومان کە لێرە چ من وەکو وەکو تەلەڤزیۆن چ تۆ وەکو مۆزەف چ دوکاندار چ سایەق تەکسی چ تەڵەبە چ هەر کەسێک لە ئێمە بەرحاڵ دوای ئەم ناوبڕە بەردەوامە بین. بەڵێ تەماشەوانی نجا جاردن سڵاف بێگومان بریارە سەرکرداتیا سیاسیا کوردان یا باشووری کوردستان ئیرۆ ئەو یەک هاتە تەسبیت کردن کو فعلا پێشمەرگە نەبکشید بریارەکە دی کو نەفت بێتە فروتن نها لە باشووری کوردستان کوردان هێزە خۆیا چەکدار هەیە کو هێزە تاقانێل ئیراقێدا هێزێکە منەزەمە خۆدان ئیرادە و بەهێز بیت و دەڤەرێن خۆ بە پۆڵایین بە توکمە بپارێزیت دە هەمان دەمدا لە ڤێ هەرێمێ ژی نها نەفت دچێ هەموو هەموو ئەحزابێن کوردان بریارە سەرکرداتیا سیاسیا کوردستانێ کو کورد بەردەوام بە سەر فروتنا نەفتێ کەواتە ئیقتیسادێکێ بقوەت هێزێکێ بقوەت ئیرادەیەکا جەماوەریە کو خەلک تێلەفونێ دکێت یا بقوەت دە هەمان دەمدا گوتارەکا هەڤبەشا بقوەت یا کوردستانی دە ناودا لە باشۆرێ کوردستانێ دروست بوو کەواتە ئەڤە بەشێکێ زۆر نینە دەست ڤا هاتنە خەونێن خەلکێ کوردستانێ بدیتناوە ئەگەر ئەڤە یا بەردەوام بیت ئەگەر ئەڤە بە ئاوایەکی ستڕاتیجیک و پلان بڕێشتێ و عەقڵ و ئیرادە و سیاسەتێکی حەکیمانە بێتە جیبەجیکردن و پراکتیزەکردن دیتنەوە دەستکەفتێن باشوورێ کوردستانێ پێتر نایەنە گرەنتی کردن و تەسبیت کردن بەڕێزان ئەڤ بریارێت ئیرو و ئەڤ هەموو پێشهاتە و ئاراستێن مە بەحس کرین حەتا چەندێ گرەنتی کردنەکە بو ڤێ هەرێما کوردستانێ و و پێتر تەسبیت کردنە ئەزموونە هەرێما کوردستانی و کیانێ باشوورێ کوردستانێ بەڵێ سوارە مالە گەلە لە نەسڕ باش بەڵێ کاک سوارە. ئەم کاتێ باش. سەرچاوم لە کوێ قسە ئەکەی؟ لە نەسرەوە زەحمەت نەبێ. نەسر لە کوێیە؟ کای سوارە. لە نەسرەوە. نەسر لە کوێیە حەزەکەم بناسم من خۆم نازانم بۆی بینم. نەسر لە خوار عەربەتەوەیە پێنج شەش دەقە لە خوار عەربەتەوە. ئەها خۆشحاڵ بووین خۆشحاڵ بووین. برای گەورەی بەڕێز. فەرموو. کاک جۆلی من وەکو خۆم پێشمەرگێکی. من هەکارم قوربان بەڵێ. کاک هەکار داوای لێبوردن ئەکەم من لە ساڵی 97 تا 2003 پێشمەرگە بووم. بەڵێ. عەدەد دیکەیچیش بووم ئیسە لە دوای 2003 وە پۆلیسم تا ئەم دەقە. بەڵێ. داواکارم لە هێزەکانی پێشمەرگەی کوردستان. بەڵێ. داواکارم لە وەزیری پێشمەرگە، لە سەرۆکی حکومەت، لە بەڕێز مەسعود بەرزانی. بەڵێ. لە بەڕێز کاک کۆسرەت کە قیادەی عەسکەری کوردستانە. بەڵێ. بە هیچ شێوەیە پێشمەرگەم کاتە بە هیچ شێوەیە پێشمەرگە نەکشێ نەکشێتەوە لە سنوورەکانی خۆمان خۆ من ئیسەش وەکو خۆم. ئەوە بریارێکیان داوە بریارێکیان داوە ئەمرۆ. بەڵێ وەڵی نازانم بۆ بریاریان داوە بەرنامەی ئێمە لەسەر ئەوەیە کاک سۆرای کە لەسەر خەت بێ. من خۆم عەدەد بیکەیسی بووم 8 ساڵ داوا ئەکەم خۆ ئیستا خۆم بە حالن بچم بۆ شوێنانە. ئەو بریاریان داوە تەوەری ئێمەش لەسەر ئەوەیە سەرکردایەتی سیاسی کوردستان. وەکو خۆم بەڵێ. لە 104م حالن ئیستا مدیرەکەم بمنێرە ئامادەم بچم بۆ شەڕ. بەڵێ بەڵێ سپاس پەیوەندی کێشت کێمان لەگەلە کەریم لە کەلارەوە. بەڵێ فەرموو. ئەم کاتە باش کاکە. سەر چاوم هەموو کاتێکت. ببورە بەرنامەکە نازانم سەر چیە کاکە. بەرنامەی ئێمە لەسەر بریاری سەرکردایەتی سیاسی ئەمرۆ بۆ سەرکردە سیاسی کورد کە بریاران داوە هێزەکانی پێشمەرگە لە ناوچە جێنەکۆکیەکان نەکشنەوە لە حالەتی بەرگری دابن لە سنووری باشووری کوردستان. بەڵێ. بەڵێ هیوادارم ئیشەڵا هێزەکانی پێشمەرگە نەکشێنەوە لەو سنوورانەی کە دیاری کراوە بۆ مادەی 140 ئیشەڵا پشت بەخوا تا سەرۆک بارزانی هەبێ ئیشەڵا سەربەرز دەبین و لەو جیانە ناکشێنەوە کە دیاری کراوە. داواکاریەکیشم هەیە ئەگەر بیگەینی بە بەرپرسانی هەردوو لا کاک ئاکار. فەرموو فەرموو. ماوەیەکی چەند ماوەیەکی پێش ئێستا کە بۆ زیندان سیاسیانی ناوخۆ. بەڵێ. ئیتر هیچیان نەکردووە تاوەکو ئێستا ناویان نووسیوە مەسەلەن فەرمووشتیان پڕۆ کردووە بۆ زیندان سیاسیانی ناوخۆ. بەڵێ ئێمە هیوادارین ئەو سەرنجی توش گەیشتبێت. کێمان لەگەلە؟ سۆران لە کەرکووی لە رێ ڤیدیۆ سکایپەوە. فەرموو. بەڵێ کای سۆران قسە بکە ئەو بینم بەڵام جێم لێ نییە. ئەم کاتە باش براکەم. سەر چاوم. دەستخۆشی و بەرنامەیەت لەکەم پێشەکی حەزەکەم دەرفەتێ باشم دێتێ ڕوونکردنەوەیەک بدەم لەسەر هێرشکردنی ئەو گروپە تیرۆرستانی داعش بۆ سەر گوندی بەشیر بەڕاستی وەکو میدیاکان ڕوونیان کردوێتەوە کە پێشان داعش کە ویستی هێرش بخاتە سەر شاری مووسڵ، پێشان هێریشی کردە سەر شاری سامەڕا کە نێزگە لە سەر شاری مووسڵەوە، ئەوانش پیلانەکەیان ئەوە بوو کە بتوانن توانای هێزی سوپای عێراق لەو ناوچەیە لە شاری مووسڵ کۆبکەنەوە کە ببردرێ بۆ شاری سامەڕا، پاشان ئەوان بتوانن لەو ڕێگەی ئەو پلانە داڕژاوەی کە خۆیان داڕشتووە بتوانن هێرش بکەنە سەر شاری مووسڵ و ئێستا شاری مووسڵ یان لەدەستدان شاری بەغدا مەبەستان شاری بەڵێ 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 شاری مووسڵیان لەدەستدا بەو پلانە لەدەستیاندا هێزی سوپای عێراق و ئێستا دەبینین ئەوە دووبارە دەبێتەوە لە شاری کەرکوک کە دینی لە بەشیر لە گوندی بەشیر لەو هێرشێکی زۆر گەورەیان توندیان بەرامبەر بە پێشمەرگە و دژە تیرۆر ئەنجام داوە کە ئەوان دەڵێن ئێمە دژی کورد نین دژی کوردستانین هێرش ناکەین بەڵام لەلایەکی دیکەوە سێرەکەی بە پلان داڕژا و هێرش دەکەنە سەر پێشمەرگە و دایانەوێ ئەو پلانە لەوێ دووبارە بکەنەوە و پەیامی ئێمە ئەوەیە کە بۆ هێزی پێشمەرگە سەنگەری تر چۆڵ نەکەن کە بێن چونکە بیستمانە داوای هێزیان کردووە لەو گوندی بەشیر بۆ ڕووبەڕووبنەوەی هێزە ئەوان بە دوای خاڵی لاوازدا دەگەڕێن خاڵە لاوازەکەش ئەوەیە کە لە شوێنێک هێز کەمتر بێ لەو شوێنەوە بچنە ژوورەوە. بەڵێ. سەردار لە سمیلان. بەڵێ کاک سەردار. ئەلۆ ئەم کاتەت باش. بەڵێ دەم باش. دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم. گەلێ سوپاس بۆ تە. کەرەم کە باوڤە. سڵاوی لەکو هاوڵاتیەک دەستخۆشی لە برا پێشمەرگەکان دەکەم. بەڵێ. هیوادارم بەس سنووری خۆتان بپارێزن و دووبارە دەستخۆشی لە بەرنامەکە دەکەم. بەڵێ. بەڵێ زۆر. بەهادین لە شاری سلێمانی. بەڵێ. فەرموو بەهادین. کاکە بەهادین. ببورە سەرەتا ئەم دەستکەوتەی کە مادەی 140 بە زەبری زەمەن و بە دەستی پێشمەرگە ئێستاوە ئەپارێزرێ هاتۆتە دەست بێگومان سەرکردایەتی کوردیش ئەبێ ئەوەی کە ساڵانێکی زۆرە کورد داوایەکە کە مادەی 140 لە پەرلەمانی عیراق و بە ئەو هاتوچۆ و دبلۆماسیەتەی کە بەدەست نەهات ئێستا وا کەوتۆتە عەمەل و ئیجرا بووە، تەبعەن ئەوە پێویستە کە کورد ئەوە بپارێزێ و سەرکردایەتی کوردیش ئەبێ یەک دەنگ و یەک هەڵوێست بن بۆ ئەوە. هەر لە پاڵ ئەمەشا شەرمەزارییەکی باشیش ڕووەکاتە ئەوانەی کەوا دوێنێ پێشمەرگەیان بە میلیشیا حساب ئەکرد کە ئەمڕۆ ئەو شەرمەزارییە چاک ناوچەوانیان بگرێتەوە کە ئەوە هێزی پێشمەرگەیە. ئەوەتا ئەمڕۆ پارێزگاری لەو دەستکەوتە ئەکا بێگومان. بەڵێ. تەبعەن خەڵکیش بە هەموو شێوە. بەڵێ. هەرمان هەرمان دهۆکێت گەرمەکە کەرمان کەرم کە. هەرمان دهۆکێ؟ ئەم دەمێتە باش کاکە کار. ئەv دەمێتە باشتر. کەرم کە. چاوانی؟ وەڵا ئەز باشم کاک هەرمان کەرم کە. وەڵا مدوی ئەس مشارکت بەرنامە تەدا بکەم و دەست خوشیر تە بکەم حەقیقەت تو ڕۆژنامەڤانەکە پرۆفیشناڵی و یە سەرکەفتی بی. ئەت خزمەت ئەوە هەمیە دامە. بەلێ کاک هەرمان تو سەر ڕاو بەڵێ کەرم کە. پیشەکە تو مەجالی جی بدیە من حتا ئەس ئاخفتنا خو خلاص بکەم. بەڵێ با کاک هەرمان زیاتر قسە بکە فەرموو ئەم لە خزمەتا تە داینە. بەلێ. ئەرێ. زانی گەلێ جارا فرسە بو ملەت کورد یەت هاتین و ئەو فرسە مە یەش دەست داین. بەلێ. و ڤێ جارێ چ بکەین؟ ئەمە ئەوە ڤێ نەقلێ سەرکردایەتیا سیاسیا کوردی عامەتەن هەمی پێک ڤە جدی سەر ڕاوستن و سنورت کوردستان باش ئاسێکن یعنی حتی خەندەکا لێ بدن خەندەکت کونکریتی چێکن باشترین پێشمەرگێت ما قواتێت ما ببنەوێت که کو هێدی هێدی ئیلا دژمن سەر کەلەخت مە ڕابێت ئەگەر جارەکا دی ئەم وان دەڤەرەش دەست نەدینەڤە ئەگەر مەڤە مەڤێ نەقلێش دەست دا فرسەتە مێژوو دێ نەفرەتان مەکرد و هێدی هەمە بێت ئەم دەستاش خو بەردین و هەر سەرکەفتین. بەڵێ سپاس مئەیەد لە ئاکرێت گەل مەیە کاک مئەیەد کەرەم کە. دەنگی تەلەڤزیۆن یا بڵندە کەر کێم کە کەرەم کە. گەلێک سپاس تەلەڤزیۆن کێم کە و کەرەم کە. دەستخۆشی بەرنامەتە بکەم. بەلێ سپاس. دەستخۆشی پێشمەرگا بکەم و پاراستنا سنوورێت کوردستان مادە 140. ئەرێ. و هێوی دکەم هەر سەرکەفتی بن و سنوورێت کوردستانێ. ئەرێ. سپاس. بەڵێ سپاس بۆ تەژی بەڕێزان عەباس بریفکی لەسەر تۆرێ کۆمەڵایەتی پەیجێ نارتێ دنویسە بە دیتنا من دەلیڤە لە ساڵە 2003 ژ دەست مەچو دڤێت ژ بیر نەکەین داعش بۆ ئەگەرێ ئێک بوونا ناڤ مالیە کوردی و دەلیڤە چەسپاندنا مادە 140 زندی کرد لەورا دبینین بریارەکە لە سەد دێ سەد دروستە وەک کوردێ دبێژن من سەد ڕەحەبن هەر سەد گۆری وڵاتی من بن. بەڵێ هەروەها پۆڵا بابانی ئەنووسێ کە بریاری سەرکردایەتی کورد هەمیشە بە پێی خواست و ویستی وڵاتانی ئەقلیمی بووە و تایبەت ئێران و تورکیا گومانیشی تیا نییە کە سەرکردایەتی سیاسی کورد ناتوانێت بریارێکی تەواوی خۆی بدا و و سەروەریش بێت لە بریارەکاندا بە تایبەتی بۆ ئەو دۆخەی ئێستای هاتووتە ئاراوە لەسەر ساحەی سیاسی ئیراقدا. هەروەها ئاشکانا پرێسس ئەنووسێ کورد سەرکردە یەکی شەرهی نەماوە سەرکردایەتیش زۆر دیارە کۆمێنتەکەی وازح نییە. هەروەها خالد سوورکیژی ئەڵێ کە باشترین بریاری داوە بەڵێ. ئالانیش ئەنووسێ کە من زۆر بە باشی ئەزانم ئەو بریارە. بەڵێ. یاسر مالەگەلە؟ ئالۆ کێ مالەگەلە ئێستا؟ سلێمانیەوە. بەناز خان فەرموو. ئەم کاتەو باش کاکە کار باشیت؟ سەر چاوم. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم. بەڵێ سوپاس بۆ تۆ. دەست خۆشی دەست خۆشی ئەو بڕیارەی سەرکردایەتی زۆر خۆشحاڵین دەست خۆشیان لێ ئەکەین. بەڵێ. و دەست خۆشی لە برا پێشمەرگەکان ئەکەین لە بەرەی جەرنگدا هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازین و یەک قسەم هەیە کاک هەکار گیان بەڵێ. کاک نەوزاد کە ئەیوت لە کەرکوکەوە ئێمە پێشمەرگەین و لە کەرکوک گوایە پێشمەرگە شت ئەهێنێ بۆ سلێمانی بۆ هەولێر وابزانم پێشمەرگە لە بەرەی جەنگدایە ئەگەر ئەوانەی ئەوەش بکەن تەئکیدم کە پێشمەرگە نین ئەوانە دڵسۆزی گەل نین و بە ناوی پێشمەرگەوە ئەو شتانە بکەن و من بە کاک نەوزادیش ئەڵێم ئەگەر ئەو لە کەرکوک بێت دڵسۆزی کەرکوک بێت ئێستە لە بەرەکانی جەنگدا بوو لەگەڵ پێشمەرگە. بەناز خان پرسیارێکی دیکەش هەیە بەڕای تۆ ئەو کەل و پەلی سەربازی کە لە سوپای عێراقیان بەجێیان هێشتووە ڕۆیشتوون ئایا ئەو کەل و پەلە بەدەست هێزی پێشمەرگەوە بێ ئیستیفادە بکات چون لە ڕوژێکی وەکۆ ئێستا ئیستیفادە لێ بکە ئان جارێکی دیکە بکەوێتە دەست داعش لێرەش لە کورد بدا بچێتە ڕۆژاواش لە کورد بدە بەڕای تۆ کامیان باشترە؟ وەڵی بەدەست هێزی پێش. بەڵێ بەرزان ئەمە پرسیارێکی زۆر جدیە ئەو کە بێگومان سوپای عیراق بارەگەکانیان چۆل کردووە فەیلەق و لیوا و هەموو یەکەکانیان چۆل کردووە ئایا ئەو عیتادێکی زۆر کەوتوتە دەست داعش ئەم عیتادە خۆ داعش بۆ خۆی نەفروشێ بە شوێنێکی دیکە بێگومان هەموو کە تا ئاگر واسە من وەکۆ خۆتان ئەبینە تەڕ و هۆش پێکەوە سووتێنرێ لە باشوور لە ڕۆژای کوردستان چیەکە بەسەری کوردا بێگومان لێرەش وەکو لە کەرکوک و لە زۆر شوێنی ترە شەڕەکە بەرحاڵ ئەم عیتادە ئایا هێزی پێشمەرگە ئیستیفادە لێ بکا کە هێزێکی منەظەمە، هێزێکە بێگومان دیفاع لە ناوچەیەکەکە کە ناوچەیەکی ڕاستەقینەی خۆیەتی. ئانەم عیتادە بکەوێتە دەست ئان بسووتێنرێ لەناو ببرێ یانی چی بکرێ یانی بەڕای ئێوەی خەڵکی کوردستان لە چارچێوەی پاراستنی ئەمنیەتی قەومی ئەم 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 وڵاتەیە کورد ئەگەر هێزێکی عیتادێکی باشی بەدەست بکەوێ بەم شێوەیەش بێ کە بێ متعدا لەگەر لە کەسیش نەکردبوو بەڕای ئێوە تا چەند گرنگە یاسر لە کەڵک چی لە ڕێ ڤیدیۆ سکایپەوە. بەڵێ. سڵاو چۆنی کاکە کار باشی؟ سەر چاو. دەست خۆشی تەوەرەکەتان لێ دەکەم کاکە کار. بەڵێ سوپاس فەرموو. هیوادارم هەموو سەرکردەکانی کوردستان بە تایبەت هەموو بچن بۆ بەرەکانی جەنگ و پاڵپشتی لە پێشمەرگەکان بکەن و تاوەکو ورەیان بەرز بێتەوە و هەرگیز نەڕوخێن لە بەرگری خاکی کوردستان بن تەنانەت یەک یەک مەتریش لە خاکی کوردستان وان نەکەن هیچ هێزێکی داعش یان هەر هێزێکی دیکە بێنە سەر خاکی کوردستان داگیر بکەن. بەڵێ کاروان دهۆکێت گەرمەیە کای کاروان بەڵێ بەڵێ کای کاروان کەرەمکە گەلێک سوپاس. عزیزی چاوەتە مۆچ پێم. سوپاس بۆ تە. کەرم کە. برا دەست خوشیۆ هەمی پێشمەرگە و پولیس و سۆشە تەم کەرکوکێ و دهوکێ نەخواستمان دهوکێ از گەلە دەست خوشیۆ پولیسێ دهوکێ تەم ڕێڤەبەریە و پولیسێ دهوکێ هەمی تۆرقی هێزێت هەوەڕۆتنێ و سابوچۆری و تەواریێ دەست خوشیۆ مدیرێ خود کەم و ئەم دڵخۆزی و سەرکەفتنێ بۆ هەمی کوردۆ دخۆزین و هێڤیۆ مە ئەوە ڕووژێک بێت کوان بینە دەولەت و نێزیکترین دەمیش دبینە دەولەت و ئەز شۆڤێ مدیرێ خوم و چتەم و دەستخوشێ بەرنامەێ هەوە دکەم و گەلەک سپاس بۆ هەوە. بەڵێ سپاس بوتە ژی وەکو تە گوتیان بینە دەوڵەت بێگومان نها چل کوردا کێمترینە بوو ڤێ یەکێ کوردا هێزا خوەیە کوردا ئیقتیسادێ خوەیە کوردا دنها دەێ گوتاریە خوەیە ئەز بوارم سبەیێ کاکێن گێدێ کابینە هەشتێ ژی هێتە تەشکیل کرن پارلەمانە هەیە هێزا چەکدارێکێ منەزەم هەیە بە هەر حال لێ چ مایە چ مایە بۆ ڤێ نێوێ ئاخەک هەیە ملەتێکی زندی هەیە زمانێ خوە هەیە چاندا خوە هەیە دیرۆکا خوە هەیە چیایێت خوە هەنە خەباتا خوە هەیە یانی کوردان چ لێکێ مە بەڕێزان نەکە ئەگەر دەنگ و ببنە داڵ یانی چ لێکێ مە ئەگەر بڤی ئاوایی بڤی ئاوایی بەردەوام بن و فعلا سیاسەت و بە هەموو ئاوایەکێ د خزمەتە کوردان دا بن سەرکردن کوردان ئەمی ڤیدارین بێگومان سەرنجی خەڵکی کوردستان بە شێوەیەکی گشتی بۆ سەرکردایەتی سیاسی کوردستان گەشتبێت پێشتر لەم بەرنامەیە کە تاکە بەرنامەیە کە خەلکی کوردستان لە هەموو ناوچەکان لە پەیوەندیەکە بە شێوەیەکی ئازاد لە هەموو بوچونە جیاوازەکان سەرنجی خۆیان نیشان بدا. بێگومان پێشتر لەو ڕوژانەی کە ئەم ئەحداسانەی لە ئێراق دروست بووە سەرنجی زۆربەی خەلکی کوردستان بەرزن ئێوەی بینەری شاهدن بێگومان لە لای ئێمە هەموو بەرنامەکانیش ئەرشیف کراون. لەوەی کە هەمووان لەسەر ئەوە بوون کە داوایان کردووە لە سەرکردایەتی سیاسی کوردستان هێزی پێشمەرگە نەکشێرێتەوە، پشتگیرییەکی باشی هێزی پێشمەرگە بکرێ. لە هەمان کاتدا کورد سیاسەتێکی هاوبەش هەبێ، کە سیاسەتی هاوبەش ئەوە بێگومان خواستێکی کۆنی کوردانە. لە ئێستادا سەرکردایەتی سیاسی باشووری کوردستانیش بریاریان داوە کە هێزی پێشمەرگە نەکشێتەوە و ئەمە بە بریارەکان. بێگومان لە ئێستادا چی بکرێ کە فعلەن لە بەینی خەڵک و لە بەینی سەرکردایەتی و لە بەینی هێزی پێشمەرگە تەوافقێک هەبێ، پێکەوە کارکردنێک هەبێ لە پێناو ئەوەی کە ڕەوشەکە لە بەرژەوەندی کورددا بێ نەک پێچەوانەوە وەکو ئەحداسەکانی نەخوازراوی دوای 91 و دوای پێشتر کە بێگومان هەموو ئەزانن بە گەلەکومێکی نێودەولەتی زۆر شۆڕشی کورد لە ناو چونەکو ئیتیفاقی جەزایر تا دوای بارحال تا سبەی ئالڤێرێ مینبەرەوەی ڕاستەقینە من لە خزمەتی ئێوەی بەڕێزدا بم من و هاوکارم بێگومان کاک شوان هەر شاد و بەختەوەر بن.